بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام علی محمد وآله وصحبه وسلم. ئەمەوێت بۆ ئێوەی بەڕێز بە کورتی باسی حوکمی شوشتن و کەفنکردن و نوێژکردن لەسەر کۆرپەلەی لەبارچوو بکەم. زۆر جار پرسیار ئەکرێت سەبارەت بە شوشتنی ئەو کۆرپەلەی کە لەبار ئەچێت. زانایان فەرموویانە کۆرپەلە ئەگەر بێت و لە خوار چوار مانگی لەبار چوو، واتە تەمەنی کۆرپەلەکە چوار مانگ کەمتر بێت کاتێک لەبار ئەچێت، ئەو کۆرپەلەیە شوشتنی لەسەر نییە، چونکە ڕۆحی نەچۆتە بەر. خوای پەروەردگار ڕۆحی نەخستۆتە بەر ئەم کۆرپەلەیە کە هێشتا نەبۆتە چار مانگ. کەواتە زانایان ئەفەرموون کۆرپەلە ئەگەر بێت و لەبار چوو تەمەنی نەگەیشت بۆ چار مانگ، نە شوشتنی لەسەرە، نە کەفن کردنی لەسەرە و نە نوێژکردنیشی لەسەرە. وە لە هەر شوێنێکی پاکی سەر زەوی بینێژن ئاساییە، ئەگەر لە قەبرستان بینێژن باشترە، ئەگەر نەگونجا لە هەر شوێنێکی تر بێت فەرموویانە دروستە و ئاساییە، چونکە ئەم کۆرپەلەیە ڕۆحی نەچۆتە بەر، تەمەنی نەگەیشتە چار مانگ. بەڵام ئەگەر بێت و کۆرپەلەکە کاتێک لەبار ئەچێت لە چار مانگ تێپەڕی بوو، لەو کاتدا لە دوای چار کە بێتە چار مانگ خوای پەروەردگار ڕۆح ئەکاتە بەر ئەم کۆرپەلەیە. بۆیە زانایان ئەفەرموون کاتێک کۆرپەلە تەمەنی لە چوار مانگ بەسەرەوەیە لەو کاتدا کە لەبار ئەچێت ئەفەرموون واجبە ئەم کۆرپەلەیە بشورێت و کەفن بکرێت و نوێژیشی لەسەر بکرێت و لە گۆڕستانی مسوڵمانانیش بنێژرێت و هەروەها ناویشی لێ بنرێت، ناوێکیشی لێ بنێن و هەروەها ئەگەر بۆتان گونجا عەقیقەشی بۆ بکەن، مەڕە منداڵەشی بۆ بکەن بۆ ئەوەی لە ڕۆژی دواییدا شەفاعەت بۆ دایک و باوکی بکا. کەواتە ئەوەی بۆ ئێوەی بەڕێزم باس کرد ئەوە بوو کۆرپەلە دوو حالەتی هەیە، ئەگەر کاتێک لەبار ئەچێت لە چوار مانگ کەمتر بوو تەمەنی، لەو کاتدا شوشتن و کەفنکردن و نوێژکردن لەسەری پێویست ناکا، بەڵام ئەگەر چوار مانگی تێپەڕاندبوو ئەوە شوشتن و کەفنکردن و نوێژ لەسەرکردن و ئەو شتانە واجب ئەبێت دەبێت بۆی جێبەجێ بکرێت. وصلی اللە علی نبینا محمد وآله وصحبه وسلم.